لە چوارچێوەی ئەو دەستکەوتە مەزنانەی لە دوای ڕاپەڕینە مەزنەکەی ساڵی 1991 ەوە هاتۆتە ئاراوە، گرنگە ئاماژە بەوە بدرێت کە زۆر زۆر گرنگە ئەندازیاری ڕاپەڕین بیت. ئەوەش هەر گرنگە بەشداری ڕاپەڕین بکەیت و قوربانی بۆ بدەیت و ئامانجەکانی سەربخەیت و شانازییەکی گەورە لە وێستگانەدا بەش و بەخت و بەرکەوتەت هەبێت. شانازیی تریش ماون کە نەوەکانی ئەمڕۆ و داهاتووش دەتوانن تێیدا بەشدار بن و بە دڵ و بە گیان سەری بخەن و سەری لە پێناو دابنێن و پێی سەرفراز بن، کە ئەوانەش خۆیان لە شانازی وەفاداری بە ئامانجەکانی ڕاپەڕین، پابەندی کەسی و گشتی، پابەندی دیموکراتی و نیشتیمانی و نەتەوەیی و مرۆیی بە ئامانجەکانی ڕاپەڕینەوە دەبیننەوە. گرنگە وەفادار بین بە ئامانج و هیواکانی ڕاپەڕینەوە، نەک هەر ئەوە، بەڵکو ڕۆژانە ئامانج و هیوای تری بۆ بخەینە سەر و لێی زیاد بکەین، تا کەڵکی و دواڕۆژمان پێوە بێت و مانایەک بە بەردەوامی ژیانمان بدەین. ژیان خۆی ڕاپەڕینێکی ڕۆژانەیە و لەسەرمان فەرزە ڕایپەڕێنین، پشووش بدەین و حەقە پشووی کاتی جەنگاوەرێک بێت و زوو تێهەڵبچینەوە و وێستگەیەکی حەسانەوەی کورت بێت و لادانی ڕێڕەوەکە نەبێت کە لادانی تری بەدواوە بێت. هەروەها چەند قەدبڕیش هەبێت نابێت و ناکرێ شاڕێگای ڕاپەڕینمان لێ تێک بدات و لێ ون بکات. ڕاپەڕینی ڕاستەقینە لە ناخی مرۆڤ و لە هەستی کۆجەمعی نەتەوەدایە کە خۆت و خۆمان وا پەروەردە بکرێن و بکەین هەموو ڕۆژێکتان و هەموو ڕۆژێکمان ڕاپەڕین بێت. ئەمڕۆ لە ڕۆژی حەشردا شانازیی ڕاپەڕین و بەشداری ڕاپەڕینی بەردەواممان هەبێت. لەبەر ئەمەیە ئەدەبیاتی ڕاپەڕین ڕۆژی ڕاپەڕینی ناو ناوە ڕۆژی حەشر. لەبەر ئەوەیە شادی و ڕاپەڕینمان ناو ناوە سبەینێی زەماوەندە. جا بۆیە وەک ئێزگەکە وتی، برادەران و خوشکانیش ئاگادار بکەنەوە ئەمڕۆ زەماوەندە.